نام شۆخ ڕزگار فەتاحە دەرچووی بەشی وەرزشم ساڵی 2021 من هەر لە مناڵێ و حەز و خولیان بۆ وەرزشی پاسکیل سواری هەبووە ماوەی 5 ساڵە پاسکیل بەکار دێنم هۆکاری ئەوەی کە گەڕانەوەم بۆ پاسکیل سواری وەرگیرانم لە بەشی وەرزش پاسکیلم بۆ کار ئاسانی ژیان بەکارهێنا و ڕۆژانە بە پاسکیل هاتوچۆی زانکۆم کرد من لە چەندین پاڵەوانتی و پێشبڕکێ بەشداریم کرد لەوانە بەشداریم کرد لە پاڵەوانتی پاسکیلی شاخی کە ئەمە وەرزشێکی تازێ بەنسبەت کوردستان و ماوەی 4 ساڵ ئەم وەرزشە هاتوۆتە کوردستانەوە ئێمە تەنها دوو کچ بووین ڕۆشتین بەشداریمان کرد لەو پاڵەوانتیانە شانبەشانی کوڕان تاوەکو ئێمەش بیسەلمێنین کە کچانیش چاونەترسانە ئەتوانن بەشداریکەن لەم جۆرە پاڵەوانێتانە. من ئامانجم ئەوەیە کە لە هەڵەبجە ڕێژەی ئافرەتان زۆر بێ بۆ ئەم وەرزشە ئەوانی چاونەترسانە بێن و بەشداری بن لەم وەرزشە بێگومان وەرزشی پاسکیل سواری سوودێکی یەکجار زۆری هەیە هەم بۆ لایەنی تەندروستی هەم بۆ لایەنی ژینگەیی من بۆی کە ئافرەتان ڕوو لەم وەرزشەکەن خولی فێرکاری ئافرەتانم کردوێتەوە ماوەی 3 ساڵە بەردەوام لەم خولە ڕێژەیەکی باش لە ئافرەتمان هەیە لە هەڵەبجە کە پاسکیل سواری دەکەن بەڵام بەداخەوە خودی خۆیان لەبەر کاردانەوەی چواردەورەکانیان ناتوانن کە بۆکو کار ئاسانی ژیان بەکاری بێن و ڕۆژانە هاتوچۆی پێ بکەن بە پاسکیل بەڵکو لەبەر کاردانەوەی خەڵکی بەیانیان زوو ئەچنە دەرەوە ئەمە وای کردو کە بڵێن کەسانێکی زۆر پاسکیل سواری ئەکەن بەڵام ترسیان لە دەرکەوتن هەیە لەبەر کاردانەوەی چواردەوریان ئەگەر بەراورد دەکەین لەگەڵ 3 ساڵی ڕابردوودا من سەرەتای دەرکەوتنم ڕەنگە کۆمەڵی کەستانیان لێدام بەڵام ئێستا زۆر کەس دەستخۆشیم لێکە ئەمەواتە هۆشیاربوونەوەی کۆمەڵگا لە ڕوانگەی ئەم وەرزشە سوودبەخشە کە بۆ لایەنی تەندروستی سوودێکی زۆری هەیە و هیوادارم زیاتر ئەو کەسانی کە ئەم پاسکیل سواریان هەڵبژاردو بتوان ئەوانیش وەک من ببنە کەسێکی دەرکەوتە و ئەوانش هانی کەسانی تر بن چونکە کۆمەڵگا هۆشیار بێتە لەوەی کە ئەم وەرزشە سوودێکی یەکجار زۆری هەیە بۆ لایەنی تەندروستی هەم بۆ ژینگەی لەگەڵ ئەوەشدا هەڵکەوتەی جوگرافیای شارەکەمان وایە کە لەبارە بۆ وەرزشی پاسکیل سواری و بەتایبەت وەرزشی پاسکیلی شاخی من پێم خۆشە لە هەڵەبجە پارکێک تایبەت کرێ بە ئافرەتان هاوشێوی شارەکان دیکە کە پارکەیە تایبەتە بە پاسکیل سواری بەڵام ئەوان بۆ هەردوو ڕەکەز من پێم خۆشە لە هەڵەبجە پارکێک دامەزرێن کە تایبەت بێ بە ئافرەتان و زیاتر ڕوو لەو وەرزشەکەن چونکە خەونی زۆرێک لە ئافرەتان بۆ کە لە مناڵیان ناتوانێت پاسکیل بکڕن و پاسکیل سواریکەن ئێستا ئەو خەونی مناڵیان بەدی بێن لە ڕێگەوەی کە پارکێک تایبەتە بێ بەوان من خەونم ئەوەیە لە داهاتوودا وەک ڕاهێنەرێک بم ئەو مناڵانی کە لە سەرجادە پاسکیل بەکاردێن هەمویان کۆکەمەوە و پەرە بە تواناکانیان بدەم چونکە شارەکەی ئێمە ینی پاسکیل سواری نەبووە ئامانجمەوەی کە لە داهاتوودا پەرە بە توانای ئەو مناڵانە بم و لە داهاتوودا بەشداریکەن لە پاڵەوانیەکان تاکو ئێمەش بێبەش نەبین لەم جۆرە پاڵەوانێتیان پێیان بۆ ئەو کچانی کە حەزیان لە پاسکیل سواریە ئەوانیش وەکو من بێنە ناو وەرزشی پاسکیل سواری چونکە پاسکیل سواری وەرزشێکی یەکجار سوودبەخشە هەم کاراسانی بۆ ژیانەکە هەم بۆ لایەنی تەندروستی و هەم بۆ لایەنی ژینگە زۆر بەسوودە و پێیان بۆ ئەو دایک و باوکانەیە کە کچەکانیان حەز دەکەن بێن ناو وەرزشی پاسکیل سواری و ڕێگریان نەکەن و هانیان بدەن کە بێن ناو ئەم وەرزشە سوودبەخشە منۆکو ئافرەتێک کۆڵ نادەم بەردەوام ئەبم ئەمەوێ بیستەلمێنم کە هەموو ئەو شتانەی پیا ئەنجامێدا ئێمەش ئەنجامێدین